بانگشی هەڵبژاردنی کاندیدانی کۆمەڵی دادگەری بۆ ئەنجومەنی نوێنەرانی عراق با گەرم و گوڕیەوە بەردەوامە لە ئیدارەی راپەڕین. بانگشی هەڵبژاردن بۆ سۆران عومەر کاندیدی ژمارە 22 لە بازنەی چواری پارێزگای سلێمانی بەڕێوە دەچێت. لەو چوارچێوەیەدا ئەنجومەنی حاجیاوای کۆمەڵی دادگەری سیمینارێکی بۆ سۆران عومەر کاندیدی کۆمەڵی دادگەری ساز کرد. بۆ خۆ ئامادەکردن بۆ بانگەشی هەڵبژاردن لە ئێستادا کە لە گەرمەی هەڵبژاردن داین، بەتایبەت ئامادەکارێکی زۆر باشمان کردووە و خەڵکیش بۆ بەدەمە هاتن بۆ وەڵامی ئەنجومەنی حاجیاوە بۆ لیستی دادگەری بەڕاستی زۆر بە حەماسەتەوە بەدەممانەوە دێن و خەڵک بەڕاستی ئومێدی زۆرە بە لیستی دادگەری بەتایبەت بۆ ئەم کاندیدە بەڕێزە کە سۆران عومەرە. ئەگەر ئەوانەی کە ئەچنە پەرلەمان، ئەوانەی ئەبن بە وەزیر، لەخوا بترسن لە خەڵکیشە ترسن. لە میانی سیمینارەکەدا سۆران عومەر کاندیدی کۆمەڵی دادگەری با ژمارە 22 لە بازنەی چواری پارێزگای سلێمانی کە ئیدارەی راپەڕین و قەزای دووکان دەگرێتەوە، وتی دەسەڵاتداران دەیانوێ میلەت مەست و بێهۆش بێ تاوەکو درێژە با حکومڕانی ناتەندروستی خۆیان بدەن. دووپاتیشی کردەوە لە هەرێمی کوردستان حکوومەتداری بووەتە بازرگانی و خۆ دەوڵەمەندکردنی ناشەرعی، بۆیە ئەوان هاتوون تا سنوورێک بۆ ئەم شێوازەی حکومڕانی دابنێن. ئەوان دەیانەوێ میلەت مەست و بێهۆش بێ بۆ ئەوەی خۆیان چۆنیان پێخۆشە ئاوا حکومڕانی بکەن. حکومڕانی ئێستای هەرێمی کوردستان بووە بە بازرگانیەکی تەواو بۆ خۆ دەوڵەمەندکردنی ناشەرعی. ئێمە هاتووین دژی ئەمەین. ئێمە ئەو ڕێگایەمان نەگرتووە بە پارەی حەرامی دزراوی ئەم میلەتە بێین ئیرادەی بکڕین و ئیرادەی بشکێنین ناچار بەنانی بکەین بۆ ئەوەی برسی ببێ و شوێنمان کەوێ. لەبیرتان بێ کۆنەوت و ئاو و کارەبا، کوا بەنزین و هەلی کار و موچە و مەعاش و مەرحەبا، کوا چاکسازی. لای خۆیانەوە بەشداربووانی سیمینارەکە جەختیان کردەوە ئومێدی زۆریان با سۆران عومەر هەیە تا بە جێبەجێکردنی ئەجێندای کۆمەڵی دادگەری ببێتە داکۆکیکەری مافەکانیان. ئەم کاندیدەکانی کۆمەڵی دادگەری بەڕاستی کاندیدن ئەو کاندیدانن کە تاقی کراونەوە لە جێی هیوا و ئومێدی خەڵکدان و ئەو کاندیدانەی ئێمە کە دیاریمان کردووم بۆ نمونە کاک سۆران عومەر، ئێمە لەو دەبەری ئێمە دەمان هەوێ دەنگی پێبدەین چاو نەترسە بوێرە تاقی کراوەتەوە جێگای هیوا و ئومێدی خەڵکە. ئەو کاندیدانەی کە کۆمەڵی دادگەری کاندیدی کردوون هەموو کەسانێکی بوێرن ڕازگۆنە. پێشتر ئەزموونیوانمان دیوە چۆنن لە پەرلەماندا داکۆکیان کردووە لە مافەکانی میلەت دەستپاکن خۆیان نەفرۆشتووە. هەموو پەرلەمانتارەکانی کۆمەڵی دادگەری جگە لە خەڵکی کۆمەڵی دادگەری خەڵکانێکتر شاهیدیان بۆ دەدەن و ئەوانە بەردەوام خۆشەویستی خەڵکی فەقیر و هەژار بوون، بەردەوام خۆشەویستی گەنج و خۆشەویستی کەسانێک بوون کە هیچ ئومێدیشان لە ژیاندا نەماوە. بەڵام ئەوە کۆمەڵی دادگەریە لە ڕێگەی نوێنەرە بەڕێزەکانی ئەوانەوە دەتوانن جارش کە داوای ئەو ماف و حەقانە بکەن کە بەڵێلیان زەوت کراوە. کۆمەڵی دادگەری بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عراق کە دەی مانگی داهاتوو بەڕێوە دەچێت با پێنج پاڵێوراو و بەشدارە. سۆران عومەر با ژمارە 22 کاندیدی کۆمەڵی دادگەریە لە بازنەی چواری پارێزگای سلێمانی کە قەزاکانی ڕانیە و قەڵادزێ و دووکان و هەروەها ناحیە و گوندەکانیان دەگرێتەوە. لا دەڤەری ڕاپەڕینەوە ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام.